ئازیزان وەک دەوترێ ئاو و خاک و ئاگر یەکێکن لە پێداویستە سەرەکیەکانی ژیانی مرۆڤ و ئەوەی کە ئێمە لە ئاو و خاکەوە دەستمانەکەوێ بەرهەمە کشتوکاڵیەکانە. لەم تەوەرەی ئەمانەوێ بزانین کاریگەری بارانبارین لەسەر بەرهەمە کشتوکاڵیەکان چۆنە و چین، ئایا بارانبارین لەم وەرزەیە بە تایبەت وەرزی بەهار زۆر بێت بۆ بەرهەمە کشتوکاڵیەکان باشە یاخود بە چ ڕێژەیەک بێ و هەروەها کۆمەڵێک بابەتی پەیوەندیدار بە کشتوکاڵ لەگەڵ زۆر بەڕێز کاک هەژار عەبدوڵڵا ئەندازیاری کشتوکاڵی باس دەکەین. کاک هەژار زۆر بەخێر بێن، سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئامادەبوونت. زۆر سپاس بۆ ئامادەبوونت، بەیانی تۆش باش. کاک هەژار ئەمەوێ لەوەوە دەست پێ بکەم، ئایا بارانبارین بەڕاستی کاریگەری دروست دەکات لەسەر بەرهەمە کشتوکاڵیەکان بە تایبەتی بارانی بەهار؟ زۆر سپاس بۆ ئێوە، دەستان خۆش بێت. بابەتە کشتوکاڵیەکان بابەتێکی گرنگە، یانی پێویستی بەوە هەیە هەمیشە قسەی لەسەر کرێت، چونکە ئەم سێکتەرانە سێکتەری زۆر گرنگن. خۆتان ئەزانن کشتوکاڵ یەکێکە لە ڕەگەزە گرنگەکانی خۆراک، یەکێکە لەو میهنانەی کە مرۆڤ هەر لە سەرەتای ژیانیەوە دەستی پێکردووە و لە ڕێی کشتوکاڵکردنەوە خۆراکی بۆ خۆی دابین کردووە. لەبەر ئەوە بە تەئکید بارانبارین کاریگەرییەکی ڕاستەوخۆی هەیە لەسەر کشتوکاڵ، چونکە هەموومان ئەزانین هیچ ڕوەکێک بەبێ بوونی شێیەکی پێویست، بەبێ بوونی ڕێژەیەکی ئاوی پێویست ناتوانێت بژی. یعنی چۆن ئەڵێن ماسی بێ ئاو ناژی، بەڕاستی کشتوکاڵیش ڕێک وایە. کشتوکاڵیش بەبێ ئاو ناژی. پێویستی بەوە هەیە کە ڕێژەی بارانی پێویستمان بۆ دابارێت و ئێمە لە تەواوی جیهانا ڕێژەی ئەو کشتوکاڵی کە ئیکەین، ئەو داچاندنەی کە ئیکەین پشت بە ئاوی باران ئەبەستێت و ڕێژەی 60% خۆراکی جیهانیش لە ڕێی ئاوی بارانەوە ئێمە دەستمان ئەکەوێت. ئیتر ئەم لایەنەیان کە 60% خۆراک باس دەکەین چ کشتوکاڵ بێت چ ئاژەڵیەکە بێت، یانی ئێمە خۆمان ئەزانین خۆراک دوو بەشە، بەشێکی کشتوکاڵییە، بەشێکی ئاژەڵییە. بەڵێ ئەم دوو بەرهەمەمان هەیە. لەبەرئەوە زۆر گرنگە یانی ڕێژەی دابارین بۆ گەشەی ڕووەکەکان، بۆ گەشەی تەواوی پاکبوونەوەی ئیکۆسیستەم. هەموومان ئەزانین کشتوکاڵ و ژینگەش یانی دوانەیەکی ڕاستەوانن بە یەکەوە، بە یەک ئاراستە کارەکەن. ئەگەر بێت و ژینگەکە تەندروست نەبێت، کشتوکاڵیش بە باشی بەرهەم نابێت. بەڵێ لەبەرئەوە کەمبوونەوەی ڕێژەی بارانبارین کاریگەریەکی زۆر زۆر ڕاستەوخۆی هەیە لەسەر کەمبوونەوەی بەرهەمی کشتوکاڵی. چۆن؟ بۆ نمونە ئێمە وشکە ساڵیمان بینیوە، بۆ نمونە ساڵی پار وشکە ساڵی بوو، لە ساڵانی نەوەدەکانیشا چەند جارێک وشکە ساڵی هاتەوە بەسەر وڵاتمانە. بەداخەوە ئێمە لە جیهانە لە سیستەمێک هەین کە چەند ساڵ جارێک ئەم وشکە ساڵیە دووبارە ئەبێتەوە لە لامان. بینیمان ئەو ڕووەکانی کە بەرهەم ئەهێنرێت، ڕووەکانی کە بەرهەم یەت ڕووەکێکی پێویست نییە. بۆ نموونە هەر زۆر نەڕۆین، گەنم کاتێک کە ساڵەکەی وشک بێت هەر بە بچووکی، بە قەزەمی یەکسەر گوڵ ئەکات و ئەو گوڵەشی کە ئیکات پێکهاتە پێویستەکانی تیا نییە. هەموومان ئەزانین گەنم لە چەند پێکهاتەیەک پێکدێت، بۆ نموونە لە mineral ە، لە ڕیشاڵە، لە ڤایتامینە، لە مادەیەکی جەلاتینییە. لە مەرحەلەی گوڵکردنی گەنمە بە تایبەت ئێمە پێویستمان بە بڕێکی بەڵێ ئێمە پێویستمان بە بڕێکی زۆر لە مادەی ئاو هەیە، لە شێ هەیە، لە ڕێژەی دابارین هەیە. هەموومان ئەزانین گەنم لە وڵاتی ئێمە بە تایبەت ڕێژەیەکی زۆری پشت بە چی ئەبەستێ؟ پشت بە باران ئەبەستێ، بە ئاوی باران ئەبەستێ. ئەگەر بێت و ئاوی باران نەبێت، پێکهاتەکەی بە پێکهاتەیەکی جوان و بە quality یەکی بەرز دروست نابێت. زۆر باشە کاک هەژار، ئێمە لە بەهارا پێویستمان بە چ ڕێژەیەکی بارانە بۆ ئەو بەرهەمە کشتوکاڵیانەی خۆمان کە ئیتر وردە وردە لە هاوینا بەر ئەدەن و ئەچنرێنەوە؟ ئێمە لە هەموو مەوسیمەکانا پێویستمان بە ڕێژەی ئاو هەیە، بەڵام وەکو هەموومان ئاگادارین یانی لە لە وڵاتی خۆمانا لە کۆتایەکانی پاییز و لە زستان و لە بەهارا باران پێویستیەکی حەتمیە بۆ ئەو ڕووەکانی کە دایانەچێنین. لەبەر چی؟ لەبەرئەوەی لە سەرەتای لە کۆتایەکانی پاییزا ئێمە پێویستمان بە باران هەیە بۆ شکاندنی دەنکۆڵەکانی خاک. واتە کێڵان دروست نابێت ئەگەر بێتو ئێمە باران بارینمان نەبێت. هەموومان ئەزانین ئا هەمووی ئەڵێ پەڵەی یاوە. پەڵەدان چییە؟ پەڵە ئەوەیە کە ڕێژەیەکی پێویستی باران ببارێت، ئەم ڕێژە پێویستی بارانە. پێویستی بەوە هەیە کە بۆ کێڵانەکە واتە گاسنێک کە ئەچێتە ناو زەویەکەوە بەشی پێویست تەڕ بووبێت، چونکە ئەو دەنکۆڵانەی خاک ئەگەر بێت و ئاویان بەر نەکەوتبێت هەم quality یان باش نابێت و هەم ناتوان ئەو مادە خۆراکیانەی کە تیایەتی بۆ ئێمەی دابین کەن و ئێمە شتێکیشمان بیر نەچێت لە ناو بارانا مادەیەکمان هەیە پێی وترێ نیترات. نیتراتیش ڕەگەزێکی گرنگی بەرهەمهێنانی ڕووەکە. ڕەگەزێکی گرنگی بەرهەمهێنانی ڕووەکە و لە ناو نیتراتا مادەیەکمان هەیە پێی وترێ نایترۆجین. نایترۆجینیش یەکێکە لەو پێکهاتانەی کە بۆ ڕووەک زۆر زۆر پێویستە. ئێمە سێ ڕەگەزی گرنگمان هەیە بۆ بەرهەمهێنانی ڕووەک، یەکێکیان نایترۆجینە، دووەمیان فۆسفۆرە، سێیەمیان پۆتاسیۆمە. لە لایەنە عیلمیەکەوە پێی وترێ NPK. ئەم سێ ڕەگەزە زۆر زۆر گرنگە بۆ ئەوەی کە ڕووەکێکی باش، ڕووەکێکی تەندروست بتوانین بەرهەم بهێنین. لە ناو بارانیش هەوتمان وەک وتمان نیترات هەیە. ئەم نیتراتە تێکەڵ بە خاک ئەبێت و دەنکۆڵەکانی خاک تێک ئەشکێنێ. باشە ئەگەر بێت و ڕێژەیەکی پێویستی باران نەبارێت ئەی چۆن ئەم شتانەمان دەست کەوێت؟ هەر سەرەتای دەستپێکردنی کشتوکاڵ چۆن دەست پێ بکەین؟ لەبەر ئەوە یەکەم هەنگاوی کرداری کشتوکاڵکردن بریتیە لە دابارینی بارانێکی باش و ڕێژەی باران بارین ناوچە بۆ ناوچە گۆڕانکاری بەسەرایەت. ئێمە لە وڵاتی خۆمان هەمیشە ڕێژەکان ئەگەر بێت و لە سەروو 700 ملیم بێ ساڵانە ڕێژەیەکی باشە. واتە وشکە ساڵی تێپەڕێنین و بۆ کشتوکاڵکردن و بۆ بواری کشتوکاڵکردن و بۆ ئەوەی جۆر و بەرهەمی کشتوکاڵکردنمان باش بێت چونکە هەموومان ئەزانین ئەگەر بێت و وشکەساڵی بەردەوام بێت نەخۆشی و ئافات زۆر زۆرە بێت. کەواتە توانین بڵێین ئەمساڵ وشکەساڵیمان تێپەڕانووە یاخود جارێ زووە بۆ ئەوە؟ خۆی ئەمساڵ ئەم بارانەی کۆتایی کە باری ڕێژەیەکی زۆر زۆر باش و پێویست بوو بۆ بواری کشتوکاڵەوە بە تایبەت. جا ئەشڵێن ئەگەر باران ببێ بە لافاو یانی زۆر جار هاوەی کە لە شوێنەکانیان زۆر بە خوڕ بێ ئەمە سوود بە کشتوکاڵ ناگەیەنێ دوایی ئەگەر لە قسەکانیشتا ئاماژە بەوە بکەیت. بەڵێ خۆی ئەوە داخورانی زەوی پێ ئەڵێن فعلا بە تاکیدەوەش هەیە بەڵام ئەمانە هەموویان گۆڕانکاری ژینگەیین بەداخەوە کە لە وڵاتمانە ڕوویاوە هەموومان ئەزانین ماوەیەکی زۆر باران نابارێت بەڵام لە پڕا ڕێژەیەکی بەرزی زۆر باران ڕووئەکاتە ناوچەکانمانەوە کە ئێمە هەر خۆشحاڵین بەو ڕێژە بارانە یەعنی دڵخۆشکەرە ئەو ڕێژە بارانی کە ئەبارێت بەڵام خۆی گرنگترین ڕێژەی باران بارین ئەوەیە کە بەردەوام و بە شێوازێکی نمە باران بێت کە بتوانێت خاک بە ئاسانی سوودی لێ وەرگرێت نەک ببێتە هۆی لافاو. کە لافاو بە تەئکید زیان بە هەموو زەویە کشتوکاڵەکان ئەگەیەنێت، چونکە ئەو پێکهاتە خۆراکی کە ئێمە هەمانە لە خاکا نزیکەی 30 بۆ 50 سانتیمی خاک پێکهاتی خۆراکی تیایە، لە لافاویش ئەو ئەو پێکهاتەیەمان بۆ دائەماڵێت و و ئێمە ناتوانین سوود لە خاکەکانمان وەرگرین. لەبەرئەوە پرسیارەکەی جەنابت ئەوەم بیر نەچێت کە ئێمە ئایا وشکە ساڵیمان تێپەڕاندووە و ئەو بارانی کە باریوە ئایا تا چەندێک سوودی هەبووە؟ ئێمە ناتوانین بڵێین وشکە ساڵیمان تێپەڕاندووە چونکە بەڕاستی ڕووەک لە مانگی چواریشا زۆر زۆر پێویستێکی زۆر زۆری هەیە بە بە باران لەبەرئەوەی هەموومان ئەزانین لە مانگی چوارا گەنم گوڵ ئەکات و جۆ گوڵ ئەکات کە ئەمانە لە مەرحەلەی گوڵ کردنا زیاتر پێویستیان بە دابارین هەیە بە باران هەیە چونکە وەکو پێشتر ئاماژەم پێ مادەی جەلاتینی و ئەو مادە mineral و هینانەی کە بۆ دەنکی گەنمەکان پێویستە لەو دابارینەیە ئێمە ئەتوانین سوودی لێ وەرگرین و بەڵام ئەم بارانی کە باری هەموومان ئەزانین دڵخۆشکەرە کە ڕێژەیەکی پێویستی باران بوو کە زەوی کشتوکاڵیەکان بە شێوازێکی زۆر پێویست توانیان سوودی لێ وەربگرن و سوپاسی خوا ئەکەین کە بەڕاستی لە کاتێکی زۆر زۆر پێویستا بوو چونکە بەڕاستی زەوی زۆر زۆر تینوو بوو و هەموومان مەترسیەکی گەورەی وشکە ساڵیمان لە پێش بوو کە بەداخەوە لە مەترسیەکانی وشکە ساڵیە هەرەوە نییە ئاو کەم بێتەوە بەڵکو نەخۆشی زیاکە ئافاتی کشتوکاڵی زیاکە دەردە کشتوکاڵیەکان زیاکە بڕواتان هەبێ نەخۆشی کشتوکاڵی وایەت پێشتر هەر نەبووە. کاک ژیار با کەم با کەمێک باسی ئەو نەخۆشە کشتوکاڵیانە بکەین کە لە ئەنجامی بێ بارانی یاخود وشکە ساڵیەوە ئەکرێ دروست ببێ. ئەو ئافاتانەی باست کرد. بەڵێ ئەو ئافاتانەی کە هەمانە ئێمە مرۆڤ چۆن نەخۆش ئەکەوێت بە هەمان شێوە ڕۆکیش نەخۆش ئەکەوێت یەعنی فەسلەجەی مرۆڤ لەگەڵ فەسلەجەی نەباتا یەک فەسلەجەیە هیچ فەرقی نییە یانی مرۆڤێک تووشی پەتایەک ئەبێت مرۆڤێک تووشی ڤایرۆسێک ئەبێت مرۆڤێک تووشی بەکتریایەک ئەبێت بە هەمان جۆر ڕوەکیش تووشی ئەو نەخۆشیانە بێت کە مرۆڤێک تووشی ئەبێت ئێمە لە ئەگەر پۆلێنی نەخۆشیەکانی ڕوەک بکەین ئەتوانین بڵین ئەوەی کە لە وڵاتی خۆمانە باوە نەخۆشی ڤایرۆسیمان هەیە نەخۆشی کەڕووییمان هەیە، نەخۆشی بەکتریاییمان هەیە. ئەم نەخۆشیانە هەموویان کاریگەری عەفو نەخۆشی حەشەریشمان هەیە واتە حەشەرات هەیە ئافاتێک هەیە لە ڕوەکەکانمان ئەم چوار جۆرە نەخۆشی لە وڵاتی خۆمانە زۆر باوە نەخۆشی تر هەیە بەڵام خۆشبەختانە تا ئێستا لە وڵاتی خۆمانە تۆمار نەکراوە بەڵام ئەم چوار جۆر نەخۆشیە لە وڵاتی خۆمانە تۆمار کراوە لە کاتی وشکە ساڵیە بەداخەوە ئەم دەردانە زیا ئەکەن. ئەمە تەنها بۆ بەروبومە کشتوکاڵیەکانە؟ بەڵێ بۆ بەروبومە کشتوکاڵیەکانە عەفو. بەروبومە کشتوکاڵیەکان بەداخەوە لە کاتی وشکە ساڵیە تووشی ئافاتێکی زۆر زۆرە بێتەوە ئەم نەخۆشیانە زۆر جار هەمویان پێکەوە هجوومەکەنە سەر ڕوەکەکە هەنی بۆ نمونە ساڵی پار نا پێرار کە وشکەساڵیەکە زۆر زۆر توند بوو ئەوە بوو ڕێژەی بارانبارین زۆر کەم بوو و کەش و هەواش زۆر زۆر گۆڕا بوو لە مەوسیمی هاوینە پلەکانی گەرما زۆر بەرز بووبوونەوە بۆ نزیکی 45 بۆ 47 پلەی سەدی کە ئەمە بۆ کشتوکاڵکردن زۆر زۆر خەتەرە یانێ ئێمە ئەو خۆراکی کەمانەیە بەرهەمی بێنین ناتوانین بەداخەوە چونکە وەکو چۆن دابارین گرنگە بە هەمان شێوە کەشێکی فێنک و کەشێکی موعتەدیل و گونجاو بۆ بۆ بەرهەمە کشتوکاڵیەکان بۆ بەرهەمێنانی بەرهەمێکی ڕوەکی گرنگە واتە چۆن پێویستمان بە ڕێژەی بارانبارین هەیە بە هەمان شێوە پێویستمان بەوە هەیە کە کەشوهەوایەکی گونجاو بێت هەمووشمان ئەزانین ئەگەر بێت و ڕێژەی دابارین کەم بێت کەشوهەوا گونجاو نابێت. دواجار لە وەرزەکانی کە هەموومان ئەزانین زستانێکی سەخت بەهارێکی جوانی بەدوایەت، زستانێکی زۆر سەخت بەهارێکی زۆر جوانی بەدوایەت، ئێمە ئەگەر بێت و ئەو وەرزانە بە بەوەی کە خۆی هەیە نەیبینین ناتوانین یانی مەوسیمەکانی دواتر بە شێوەی پێویست ببینین لەبەر ئەوە ئێمە بە حوکمی کارکردنمان لە حەقلە کشتوکاڵیەکان، لە کێڵگە کشتوکاڵیەکان لە ناوچەی پێنجوێن، ساڵی پار نا پێرار ڕووبەڕووی سێ ئافاتی نەخۆشی کەڕوویی بووینەوە. واتە سێ نەخۆشی کەڕوویی بە یەکجار هجوومی کردە سەر بەروبوومە کشتوکاڵیەکان. زۆر خاوەن حەقلی کێڵگەی تەماتە هەبوو هەر بەجێی هێشت. یانی دنیایەک مەسروف، دنیایە پارە، دنیایە جوهد و مانووبوونی خۆی تیا سەرف کردووە. بەڵام لەو لاوە بێ ئینتاج دەرچوو. لەبەر چی؟ لەبەر ئەوەی کە نەخۆشیە کشتوکاڵیەکان بە ڕێژەیەکی زۆر زۆر زیاکە، ئەمە چیە؟ لە ئەنجامی کەم بوونەوەی دابارینە. بە هیچ شتێکیش ناتوانین ڕێگری لەم ئافاتانە بکەی یاخود با ڕێگریمان هەیە بەڵام بەڵێ پرسیارەکە زۆر زۆر جوانە چونکە چۆن هەموو دەردێک دانراوە دەوایەکیشی لەگەڵا دانراوە بەڵام ئێمە ئەو دەوای کە هەیە بەڕاستی چارەسەرێکی ئەوە نییە بڵێین 100% ئەتوانین چارەسەری دەردەکە بکەین چۆن هەر لە مرۆڤیشا وایە کۆمەڵە نەخۆشیمان هەیە بە نمونە شێرپەنجە چارەسەرێکی یەعنی بەڕاستی ناڕەحەتە بە کۆمەڵێ process ی زۆر زەحمەتا تێئەپەڕێت تاوەکو ئەو نەخۆشە چاکبێتەوە بە هەمان شێوە لە ڕوەکیشا کە کۆمەڵێک دەرد ڕووئەکاتە ڕووەک زۆر زەحمەتە چاکبوونەوەی. کۆمەڵێک نەخۆشی ئاسایی هەیە کە ئێمە ئەتوانین ڕێگرییان لێ بکەین، بۆ نموونە لە کاتی نەخۆشی ڤایرۆسیا ئێمە کۆمەڵێک مقەویاتمان هەیە ئەیین بە ڕووەک، کۆمەڵێک تەحالوبی بەحری هەیە، کۆمەڵێک ئەحماس ئەمینی هەیە کە ئەمانە مقاوەمەی ڕووەکەکە زیاکا بەرامبەر ڤایرۆسەکە. بەڵام کە بێت و ئافاتەکان زۆر بن، ناتوانین بەو شێوازە پێویستەی کە هەیە چارەسەری بکەین چونکە ڕاستەوخۆ ڕوەک تووشی دامرکانەوە ئەبێت وەکو چۆن لە مرۆڤ ئەڵێن ئەمرێت ئەویش بە هەمان شێوە دامرکێتەوە و ناتوانێت هیچ ئینتاجێکی هەبێت هەموومانە زانین ئەو خۆراکەی کە خۆراک ئەگەیەنێت بە بەروبوومێکی کشتوکاڵی بۆ نمونە تەماتەیەک چۆن پێ ئەگەیەنرێت بڕێکی لە ڕێی خاکەوە وەرەگرێت بڕێکیشی لە عەمەلیەی photosynthesis واتە عەمەلیەی ڕۆشنە پێکهاتن بە کوردیەکەی تیشکی خۆرەیە لە گەڵاکان لەوێوە خۆراک دابین ئەکا بۆ لق و پۆپ و بۆ بەرو بوومەکەی بۆ ئەو بەرهەمەی کە بەرهەمی هێناوە بۆ نمونە شووتیەک لە ڕێی گەڵاکانیەوە خۆراکی بۆ دابین ئەکا ئەگەر بێت و ئەم گەڵایە تووشی نەخۆشیەک بێت ئیتر ناتوانێت ئەو بەرهەمەی کە هەمانە پێی بگەیەنێت، ناتوانێت وەکو پێویست بەرهەمەکەمان بگاتە ئەنجام. زۆر باشە کاک هەژار، ئێمە لەگەڵ کەمی بارانبارین ڕێژەیەکی زۆر زۆری بارانبارینیشمان هەیە کە جاری وا هەیە گوێبیستی ئەوە بین بەهۆی ڕێژەیەکی بەرزی بارانبارینەوە ئەمساڵ بەرهەمە کشتوکاڵیەکان درەنگ بەروبوومیان داوە یاخود بەشێک لە بەرهەمی کشتوکاڵی ژێر ئاو کەوتوون، ئەمەیان چۆنە؟ وەڵاهی ئەمە ئێمە زۆر کەم لە وڵاتی خۆمانە گوێویستی بین یانی ئێستا هەموومان بە ئاواتین باران ببارێت بە تایبەت ئەوانی کە ئەندازیاری کشتوکاڵین پێشوو کە بارانێکی زۆر باری ئەو ترسە هەبوو بە تاکید یانی خۆی بمانەوێ نەمانەوێ ئەو ڕێژە بارانە زۆرەی کە ئەبارێت وەکو پێم وتن پێشتریش ئێمە پێویستمان بە بارانێکی بەردەوام و نمە باران و بارانێکی معتەدیل هەیە، ئاسایی هەیە، بە تەئکید بواری کوشتوکاڵی لەو جۆرە بارانە سوود زیاتر وەرەگرێ وەک لە بارانێکی بەخوڕ. دیاردەی لافاو، دیاردەی زۆری باران ئەمە زیان بە زەوی کشتوکاڵی ئەگەیەنێت، هەموومان ئەزانین کە بارانێکی بەخوڕ و زۆر هەبێت لەگەڵیشی زۆر جار بایەکی توند ئەبێت کە ئەمانە ئێمە جگە لەوەی کە حەقلی مەکشوفەمان هەیە واتە ئەو حەقلانەمان هەیە کە لە دەرەوە کێڵگەی بەڵێ کێڵگەی کشتوکاڵین کێڵگەشمان هەیە بە بیوتی پلاستیکی بە خانووی پلاستیکی واتە پیان وترێ بیوتی مەحمی ئەم ڕووەکانە ناو ئەو بەیتانەیە پەروەردە ئەکرێن کە ئەوانیش تووشی زیانە بن تووشی ئەوە بن کە ئەو بارانە بەخوڕە کاریگەری لەسەر زەویەکانیان بکات کاریگەری لەسەر ڕووەکەکانیان بکات هەموومانەزانین دابارین، ڕێژەی بارانبارین بە شێوازە پێویستەکەی وەکو ئەوی کە هەیە، وەکو ئەوی کە لە ساڵانی پێشوو ئێمە بینەری بووین کە بەداخەوە ئێستا هەموومان ئاگادارین کە climate change گۆڕانی کەش و هەوای جیهان یەکێکە لە پرسە گرنگەکانی جیهان. ئەم گۆڕانکاریانە وای کردووە ئەو زیانانەمان بەرکەوێت. چونکە چۆن مرۆڤ شەڕ بۆ مانەوە ئەکات، ڕووەک، شەڕ بۆ مانەوە ئەکات، ژینگەش شەڕ بۆ مانەوەی خۆی ئەکات. زۆر جار بوونی ئەو لافاوانە، بوونی ئەو دیاردە سروشتیانە شەڕی سروشتە بۆ مانەوەی خۆی. واتە ئێمە دەستکاری شوێنێکمان کردووە کە پێویست نەبووە. کە دەستکاری ئەو شوێنە ئەکەیت و پێویست نەبێت، سروشتیش هەوڵ ئەیات ئەو شوێنەی کە تۆ دەستکاریت کردووە بیگەڕێنێتەوە دۆخی ئاسایی خۆی، دۆخی پێشتری خۆی. من لەم ساڵانەی پێشووە بینەری شوێنێک بووم کە کرابوو بە شار لە ئەڵمانیا، لافاو هاتبوو چووبوویەوە شوێنەکەی خۆی، واتە ئەو شوێنەی کردبوویەوە بەو شوێنەی کە پێشتر هەبووە. لەبەرئەوە ئەم سرووشتی شەڕی مانەوەی خۆیەکە، دیاردەی لافاو و دابارینی زۆریش یەکێکە لەو دیاردانەی کە سرووشت ئەیەوێت بمێنێتەوە لە حاڵەتە ئاسایەکەی خۆی کە پێشتر هەبووە. باشە سوودمەندی یەکەم و زەرەرمەندی یەکەم جوتیارە بەڕێزەکانن یانی زۆر جار کە بەهار یەت یاخود ئەو وەرزەی کە ئەیانەوێ کشتوکاڵ بکەن پرسیارێکیان لا دروست ئەبێ ئەمساڵ نۆک بکەم چەڵتوک بکەم یان ئەوەی کە پێڵم برنج یان گەنم بکەم جۆ بکەم ئایا تۆ بڵێ ئەمساڵ باش بێ جوتیارێک کە بڕیار ئەیا پێویستە ڕەچاوی چی بکا ئایا لە زانستی کشتوکاڵییە هیچ ڕێنماییەک هەیە بۆ ئەو جوتیارانە؟ پرسیارێکی زۆر پێویست و جوانە زۆر گرنگە. زۆر گرنگە لایەنی پەیوەندیدار هەستێت بە دامەزراندنی کۆمەڵەیەک، جەمعەیەک، نازانم دامەزراوەیەک، ئەوەی کە ئیتر خۆیان بڕوایان پێیەتی، بەوەی بەڕاستی جوتیار لە ژێر چەتری کۆمەڵەیەکا کۆبکرێتەوە، هەمووی بە جارێک وەکو جەنابت فەرمووت خەیار نەکات، تەماتە نەکات، نازانم برنج نەکات، گەنم نەکات بە یەکجار، چونکە هەموومان ئەزانین لە بواری خۆراکا عەرز و تەڵەبمان هەیە، کە عەرز زۆر بێت تەڵەب کەم ئەبێتەوە. بۆ نموونە بڕی بەرهەمهێنانی خەیار با بڵێین بۆ ڕۆژێکی شاری سلێمانی بە نموونە دایانین ئەمە نەبێت بە ماڵ بەسەرمانەوە 10 تەن خەیارە ئەگەر بێت و ئێمە 30 تەن خەیارمان بەرهەمهێنا چی لێت؟ تاوکاری کەم بیستی 20 تەنی لە ناوەچێ ڕاستەوخۆ ئەبێت بە سعرێکی کەمتریش ئەو دە تەنەی کە پێویستە بفرۆشێت. واتە زەرەر و زیانێکی زۆر زۆری هەیە. بۆ ئەو پرسیاری جەنابیش ئێمە پێویستمان بەوە هەیە کە کارگەی پیشەسازی خۆراک دابمەزرێنین. واتە بۆ ئەوەی برای جوتیارمان زیانی بەر نەکەوێت ئەگەر بێت و بەرهەمێکی بەرهەمهێنا، ئەگەر بێت و تەماتەیەک، خەیارێک، هەر یەکێک لەو بەروبوومە کشتوکاڵیانەی کە هەمانە بەرهەمی هێنا، زیانی بەر نەکەوێت، پێویستمان بەوە هەیە کە کارگەی پیشەسازی خۆراک دابمەزرێنین. خۆمان ئەزانین بۆ خەیار موعەلەباتمان هەیە کە ئەکرێ بە ترشیات و ئەکرێ موخەلەلات کە ئەمە دواجار سوودێکی زۆر زۆری هەیە. و بۆ تەماتە کارگەی دۆشاوی تەماتەیە واتە بۆ هەر بەروبوومێک ئێمە ئەتوانین کارگەیەکی بۆ دامەزرێنین کە ئەو عەرزەی کە زۆرە لە بازاڕا بیکێشینەوە و سوودی لێ وەربگرین و بتوانین لە مەوسیمێکی کا بەکاری بهێنین چونکە هەموومان زانین بەروبوومی خۆراکی لەبەر ئەوەی پێکهاتەیەکی ڕێژەیەکی ئاوی بەرزی تیایە تووشی. چی ئەبێت؟ تووشی لەناوچوون و تووشی خراپبوون و تووشی ئەوە بێت کە بەکتریا و کەڕوو تێیات، واتە ناتوانین بۆ ماوەیەکی درێژ هەڵی بگرین لەبەرەوەی مادەی پارێزەری تیا نییە. ئێمە ئەتوانین لە بەرهەمە پیشەسازیە خۆراکیەکانا ئەم بەرهەمانە وا لێ بکەین بیان پارێزین و لە مەوسیمێکی کەا بەکاریان بهێنین. زۆر باشە کاک هێژا شتێک زۆر حەزەکەم پرسیاری لەسەر بکەم ئەویش کاتێک کە ڕێژەی باران بارین کەم بێتەوە عادەتەن لەو ساڵانەیە لە وەرزی بەهار و هاوینە ڕێژەی خۆڵبارین زیاد ئەکا ئەمە چ کاریگەریەکی لەسەر بەرهەمە کشتوکاڵیەکانمان ئەبێ ئایا خۆڵبارین زیانی هەیە بۆ بەرهەمە کشتوکاڵیەکان گەر زیانی هەیە جوتیارێک یا و کەسێکی خەریکی بەرهەمهێنانی جۆرێک لە سەوزە و میوەیە چۆن خۆی بپارێزێ لەم ڕووداوانە؟ هەر خۆی دیاردەی خۆڵبارین فعلەن پەیوەندیەکی ڕاستەوخۆی هەیە لەسەر لەگەڵ دابارینا. ئێستا خۆشحاڵانە ئەمساڵ کە دیاردەی دابارینمان زیاد بوو لە سەرەتای وەرزی زستانا کە مەنتیقەکانی جنوب و سعودیە و کۆمەڵی ئەو سەحرایانەی گرتووەتەوە، ئەمساڵ تەسەوری ئەوە ئەکەین، پێشبینی ئەوە ئەکەین کە دیاردەی خۆڵبارینمان کەم بێت. خۆی ئەگەر دیاردەی خۆڵبارین زیا بێت لە حەد لەو حەدەی کە خۆی هەیەتی و چونکە بمانەوێ نەمانەوێ دەنکۆڵەی خاک ئەو تۆزی کە هەیە ئەمە دیاردەیەکی سروشتی خاکە لە خاکێکەوە گوازرێتەوە بۆ خاکیکە واتە دیاردەیەکی سروشتیە دیاردەی خۆڵبارین بەڵام بەو ڕێژە پێویستی بەو ڕێژە زۆری کە ئێستا هەیە نا بە ڕێژەیەکی پێویست کە ئێمە ئەزانین ئەو ڕووکەشەی خاک خۆراکی پێیە. ئەو ڕووکەشەی کە هەیەتی خۆراک دابین ئەکات بۆ ڕووەک. بەڵام ئەگەر بێت و ئەم دیاردەیە وەکو ساڵانی پێشووتر کە هەمان بوو زیا بێت، ئەبینین ئەم تەپ و تۆزەی کە هەیە لەسەر ڕووی گەڵاکە ئەنیشێت. پێشتر ئاماژەم پێ وتمان گەڵا یەکێکە لە سەرچاوە سەرەکیەکانی پێکهێنەری خۆراک بۆ ڕووەکەکە و بۆ بەرهەمەکەشی. ئەگەر بێت و ئەم بەشەی سەرەوە بە تەپ و تۆزێک بە چینێکی خۆڵی دابپۆشرێت ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی ئەوەی کە عەمەلیەی photosynthesis، ڕۆشنە پێکهاتن، بە شێوازێکی پێویست ڕوونەیات و لەسەر ڕووی گەڵاشا کۆمەڵێک دەمیلەمان هەیە، کونیلەی وردمان هەیە کە هەناسە ئەیات. هەناسەدانەکەی چۆنە؟ دووانۆکسیدی کاربۆن وەرەگرێ، CO2، ئۆکسجین ئەیاتەوە بە جەو. واتە کشتوکاڵ، بەڵێ. کشتوکاڵ لەگەڵ ئەوەی کە بەرهەمێکی خۆراکی گرنگمان بۆ بەرهەمەهێنێت، لەگەڵیشی سوودێکی زۆر زۆر گرنگی هەیە بۆ ژینگە. چونکە ئێمە ئەو ناوچانەی کە بە کشتوکاڵ داپۆشراون هەموویان ئەم عەمەلیەیە دووبارە ئەکەنەوە، ئۆکسجینێکی زۆر پاک بە کەش ئەبەخشێت، ئەو دووانۆکسیدەی کە ئێمە ئەیەینەوە لە سەیارەیەکەوە ئەدرێتەوە لە شوێنێکەوە ئەینەبێت ئەو وەریەگرێتەوە. لەگەڵ ئەوەشا CO2 ەکە ئەکا بە چی؟ ئەکا بە خۆراک. واتە لە کاتی خۆڵبارینە ئەم عەمەلیەیەش ڕووەو نەمان ئەچێت و ئەبێتە هۆی لەناوبردنی ڕووەکەکە و ئەبێتە هۆی ئەوەی کە ئەو دەمیلە و ئەو خانە وردانەی کە لەسەر گەڵاکە هەیە و پێکهێنەری مادەی خۆراکیە بۆ ڕووەکەکە بەرەو لەناو چوون بچێت و ئەو ڕووەکی کە هەمانە تووشی نەمان بێت. ئێمە نزیک بووینەتەوە لە کۆتاییە حەزەکەم ئەگەر شتێک مابێ ئێمە ئاماژەمان پێ نایابێ یاخود گرنگ بێ خۆت یاخود ڕێنماییەک بێ بۆ جوتیاران لێرەوە بی. وەڵاهی ئەو پرسیارە کە جەنابت کردی وت ڕێژەی عەرز و تەڵەبەکە من حەزم کرد لەسەر ئەوە تۆزێک بوەستین چونکە ئێمە لەناو بواری کشتوکاڵیە بابەتێکمان هەیە بە بازاڕکردنی بەرهەمی کشتوکاڵی. یانی چۆن بەرهەمهێنانی بەروومی کشتوکاڵی گرنگە، بە بازاڕکردنەکەشی ئەوەندە گرنگە، پێویستی بەوە هەیە کە تۆ بازاڕێک بۆ بەرهەمە کشتوکاڵیانەت بدۆزیتەوە. ئەگەر بێت و ئیکتیفای زاتی ناوخۆیی ئەکات، بەڕاستی ئەبێت لایەنی پەیوەندیدار کە وەزارەتی کشتوکاڵە کە حکوومەتە بیر لەوە بکاتەوە کە بۆ نموونە ئەم بەرهەمانە کە زیا ئەبن باشە کارگەی پیشەسازی خۆراکمان نییە بیر لەوە بکاتەوە بینێرێتە دەرەوە. بینێرێت بۆ باشوور و ناوەڕاست و باشووری عێراق یان بینێرێتە وڵاتانی دەرەوە، چونکە بەڕاستی ئەو خۆراکەی لە وڵاتی خۆمانا بەرهەم ئەهێنرێت کوالیتێکی زۆر زۆر بەرزی هەیە، زۆر جیاوازی هەیە لەو خۆراکەی کە لە وڵاتان بەرهەم ئەهێنرێت. هەموومان ئێستە بینەرین، هەر من پرسیارێ لە ئێوە ئەکەم، ئەو تەماتەی کە ئێستە ئیخۆن بڕواتان هەبێت جیاوازە یا ئەو خەیاری کە ئێستە ئیخۆن جیاوازە لەوەی کە لە وەرزی هاوینا ئیخۆن یا جیاواز نییە؟ زۆر جیاوازە. جیاوازە فەرقی هەیە لەبەر ئەوە quality خۆراکی خۆمان پێکهاتەی خۆراکی خۆمان ئەو بەروبوومە کشتوکاڵیانەی کە لە وڵاتی خۆمانە بەرهەمیان هێنین quality ێکی زۆر بەرزی هەیە پێکهاتەیەکی زۆر باشی تیایە و کەمترین مادەی کیمیایی کەمترین. قرکەر بەکارئەهێنرێت لە وڵاتی خۆمانە کە خۆشبەختانە ئەمە خاڵێکی positive ە بۆ وڵاتی خۆمان و ئەو خۆراکانەی کە لە دەرەوە بۆمان یەن بەداخەوە ڕێژەیەکی بەرزی pesticide، ڕێژەیەکی بەرزی سەمادی کیمیایی ئەمانە بەکارئەهێنرێت کە ئەبێتە هۆی دابەزاندنی quality ەکەی بەڵام لەو مەوسیمانەی کە جوتیاری خۆمان بەرهەمی هەیە خەڵکی خۆمان دایم گلەیی لەوە کە ئەڵێ وەڵا کاکە سعرەکەی گرانە بە مەرجێک کە ئێستا ئێمە عەفوم بکە. زۆر بە کوردی کاک هەژار چی بکەین بۆ ئەوەی کە بتوانین ئەم بەرهەمە ناوخۆیانەی خۆمان بە کاتێکی باش و بە نرخێکی باش لەناو بازاڕەکانی خۆمانا ساغ بکەینەوە؟ وەڵا بە بازاڕکردنێکی گرنگی بەروبوومی کشتوکاڵی واتە بیر بکرێتەوە لەوە و بیر بکرێتەوە لەوە کە هەموو جوتیارەکان بە یەکەوە یەک بەروبوومی کشتوکاڵی بەرهەم نەهێنن، بەروبوومەکانیان متنوع بکەن، جۆراوجۆر بکەن کە ئەمە کاریگەری هەیە لەسەر بەرهەمهێنانی بەروبوومی کشتوکاڵی، ئەگەر بێت و لایەنی پەیوەندیدار خەم نەخوات ئەمە کارەسات ڕۆیە لە وڵاتی ئێمە چونکە بەڕاستی حەزەکەم ئەو پەیامە بگەیەنم جوتیار زۆر زۆر زیانمەندە لە بەرهەمهێنانی بەروبوومی کشتوکاڵی. یانی ئێمە دایم چاومان لەوەیە ئەڵێین وەڵا جوتیارەکە قازانجێکی زۆرە کەوانە نەخێر لە کاتی نزم بوونەوەیکی بازارا زیانێکی زۆر زۆری بەرەکەوێت کە ئەمە گرنگە هەموومان هاوکار بین گرنگە خەڵک ئەو وەعیەی هەبێت چونکە لە وڵاتانی پێشکەوتووە ئەو خۆراکەی لە ناوخۆ بەرهەم هێنرێت هەمیشە نرخی گرانترە لەوەی کە لە دەرەوە هێنرێت و خەڵکەکە ئەوەی ناوخۆش بەکارهێنێت وەکو هاندانێک وەکو ئەوەی کە economic system ێک کە ئەو پارەی کە هەیە لە ناوخۆیا هاتوچۆ بکات. زۆر زۆر سپاس بۆ ئامادە سپاس بۆ ئێوەش دەستان خۆش بێت. ئەندازیاری کشتوکاڵی سپاس بۆ زانیاریەکان زۆر بەخێر بێی. زۆر سپاستان ئەکەم دەستان خۆش بێت.